ئەم کاتان باش خۆشە زانانی ماڵپەری فێرکاری لەمانێدا باز لە دروستکردنی پرۆگرام دەکەین بۆ هەردوو سیستەمی ئاس و ئەندرۆید لە پرۆگرامی دو فلاش پرۆفیشنال CS6 سەرتا جنە فایل نیو لێرە ئاس4 ببورن ئار4 ئازەڵ دەبژێرین چکەمە بۆ ئاسی دروست دەکەین دواتر دەتوانی بیگۆڕی بۆ ئەندرۆید دوای دروستکردنی پرۆگرامەکە بەڵام لە ئەندرۆیدەوە بۆ ئاس دەبینین قەبارەکەی کەمێک کوچکتر دەرەچێت بۆ ئایپاد ناگونجێت ئەما لێرەوە قەبارەی ئایپادە باشان ڕەنگی باگراوندەکەی دەگۆڕین تا ڕادەیگراش باشان ئۆکێ لێرە من چەند وێنەیەکم هەیە ئەم سێ وێنەیە هەتا گالارەیەک دروست دەکەم بۆ ئایفۆن لێرە ئەمە دەتوانین بیگۆڕی بۆ باگراوند واتە باگراوندێکی جیاواز بێ لایەرێکی نوێ دەکەینەوە لێرە کتە لە نیو لایەر ناوکە دەگۆڕین بۆ مێژ لێرەش لایەرێکی تر بۆ کۆتەکە دەچین سەر لایەر ئیمێج ئێمە سێ وێنەمانە بوو لێرە بۆ سێ فرەیم دادەنین لەسەر باگراوند ئەمە سێم فرەیم ئینسێر کی فرەیم بەڵام لەسەر لایەری ئیمێج ئینسێر بلاک کی فرەیم هەڵدەبژێرین بەبرەی سێ وێنەمانە بۆ ئاکشنەکەش بە ئەمان شێوە ئینسێر کی فرەیم لە فرەیمی کۆتاییدا سە دەچینە سەر ئیمێج لێرە فرەیمی یەکەم دەچینە سەر فایل ئیمپۆرت ئیمپۆرت توستی جیاخود کۆنترۆڵ ئار لەسەر کیبۆردا دەکەین بۆ هێنانی وێنەکان بۆ ناو پرۆگرامەکە وێنەی یەکەم دێنم لێرە مەڵبژارنە دەوێت یاخود داوەت لێ دەکات کە دەتەوێت ئەو وێنانە واتە بۆ نمسێ وێنێ چەند وێنە بێت هەمووی بەجارێک بێنتە ناو پرۆگرامەکە و لە سەفرەیمەکەدا بەشکا من نەوە هەڵبژێرم بۆ یەکێک هەمنەمێسە دەچینە سەر فرەیمی دووەم کۆنترۆڵ ئارتدا دەگرین بۆ وێنەی دووەم فرەیمی سێم کۆنترۆڵ ئار لەسەر کیبۆردا دەگرین وێنەی بۆ شێوەیە ئێستا دەچینە سەر ئاکشن لێرە کۆدێکی بۆ دادەنین لە مۆبایلی ئاکشن سوی بکەوتونەیەکت بۆ گەڕادا بۆ چوونە دوای وێنە و چوونە فرەیمی دواتر و پێشتر با سویپی واتە بەلەخشانی لە شاشەی مۆبایلەکەت دووگرتی لێ دەکەین بۆ زیادکردن لێرە بشێوەیە ئاکشن کرایە بۆکسی ئاکشن ئەم کۆدەی سەرەوەی تەنها بۆ تێبینی ئەمەی بەسپیە بۆ دەیسڕێنەوە ئمە لێرە ئەمە کۆدی پرۆگرامەکە ئێستا گەر ببینین دەبینین بەم شێوەیە وێنەکان دەجوڵێت ئەویش بۆهۆی کەواتە لە فرەیمەکانەوە دەجوڵێت پێویستە کۆدێ بنووسین بۆ چارەسەرکردنی ئەمە تا بنووسین ستۆپ دارکوێکی ئاکشن دابێت لێرە ئاکشن گەردیار نەبوو لە ویندۆ ئاکشن دیاری دەکەین لەسەرەوە یاخود لە هەر شوێنێک دەنووسین ستۆپ پاشان دووکەوانە و بەو شێوە
متى بنوسين يماوك اشياء چار سر دبه استا پروگرام كتا اوه دربا ماكشني ويب سترينوا كدروس مان كبيش شو كود كاني لم لما دانا خوي ساگر ببینین ببینین که شکل چهار سر بو و که اتا گرتی دکن هیچ تک نکن لبری ما سویپ من بی سویپ کار من کرو لیره تاز لایر بسینه سر سویپ دبینیم بلیخ شانده باشه سا دشینه لیره لیره پیشتر باسم کرده تو این بیکارم با اندروید لیره با گرتی کرن لیره با ار فور اندروید اس ال ار دچینه سر بشی سیتینگ پیش ما پروژه که من سیف نکر گر سیف یکیم باش را سیف خواست سیدی دیگه این لیره من نای پروگرامه که یه بشه های آی پی ای لیره نای پروگرامه کش لیره ویرژنه که یه لیره فل سکرین بیا خود نه لیره بو اوی که تنگ بالگه دخلی دسل لب چه دسل لب پروگرامه که خود نه لیره بو چه آمریک بی لیره بشه های کستاندار بی لیره پورتریت بو اوی بشه های که ستونی بید تا بشه های که ریگ با مراسته یه و لندسکیپ با شوی که اصوایی بم شوی خود اتوانی اوتو بجیریو لیرم پورتری دل بجیرم باشان لیرم بشا اوی گرین بیلیر دا بیست فایلی پی دوانزا تپه لامور این فود اتوانی زنیاری بدست بینی لسر چونیتی دروس کردن بلا مو کشنیا من فایل اکتن بود دانیم با ایوش سودی لیر بینن لیره دشتی نسه براز لو شونی که دامن نوا دیره اما من دانه کن دادنیم دیره اما این دادنیم که با اوی دادنیم پاس ورده که بریتی لا پاس و تا پی ای اس اس ولی رش فایلی که تری لگلا دیاری دکن کم فایلی باشن دتوانی آیکونی بود ابنی چن آیکونی کی دوید لیره 29 به 57 512 با آیفون و 144 72 با آیپاد لیره من پیش آیکون کانم آماده نکرو که تکی زوری دوید و یو دتوان نماده کن ایسا پروژه که آماده با بلاو کرنو لیره کلیک دا پابلیش دکن لوشونی که پاشکوت من کر و اتالا لیره فایل که برنامه که من دست دکید بشه آی پی او دتوانی لسه امریکا تاقی که دو سه ما کلیک دو پابلیش دکنیم بلا هم کاتی که زوری دوید بای ویدیو کار را دگریم بلا برزن اولای ما تاوو استا اوکی دکنیم اوک دبینین اما پروگرامه که وقت باره 4 مگابایت بو من دروز بو دتوین لسه امریکت بکاری بینی و لعیتون سیش بی که تو بلا همه مایکون مبدن نو و چنگ هنگه ها که با اندروید پیستا به پیستی ده زموش تن بارون کما دیره من دیکم با اندروید بلا مگره و لسرطا پروژه که دروس کرن باشتر با اگویستن با اندرویدی دروس کن ارده چین سر سیتینگ و من شیو لیره فایل پی دوانزا که دیاری دکل و یا خودتوانی خود بای دروس که با اندروید لیره فایل که دیاری دکن و پاسورد که لیره امی گرین به لیره ار پیستا امال بجانال بجرین این با دید ار بای لگل پروگرام که ابد پروگرامی ار ویش بکنی ام پروگرامی که با اندروید دادنی اگر لیره بید پروگرام که ایش نکتا که پروگرامی ار دان داونلود نکد وقتا ل
گوگلی مارکت یاخود لە هەر شوێنێکی دەبێت. بۆیە پێویستە ئەمە جاریان دیاری بکەیت، پاشان پرۆگرامەکە پەبلیش بکەیت بۆ بڵاوی بکەیتەوە و بۆ ئەندرۆید ئەوانەی کاتنامەیە بۆ بڵاوکردنەوەکەی بە ئاسانی دەست دەکەوێت. هەمووان ئەم جارەمان بوو، تاوانەیەکی تر خواتان لەگەڵ، هەر شاد و سەرکەوتوو.